لە کاتی ئامادەکردنی راپۆرتێک سەبارەت بۆ ئەوەی کەوا هاوڵاتیان جلی کوردی دەکڕن بۆ جەژن بۆ دەستگاکەی خۆم لە ناکاوێک کەسێک بەبێ ئەوەی من یەکەم جارە ببینم نازانم چێیە چێ نیە هات بە بۆکس لە منیدا دەمودانمی شکان جلەکەمی دڕان پاشان کەسێکی دیکە هات ملمی گرت و بە بۆکس لێمی داد هاواری دەکرد جنێ جگە لە جنێوە ناشینەکان لە ڤیدیۆکان هەیە کە دەرکەوتووە لە هەمان کاتدا دەیگوت دەچم سلاح دێنم سلاح دێنم یعنی دیار بوو ئیشارەتی بۆ کلاشنکۆف و چەکی قورز دەکرد دەبێ بیان کوژم لێرانە هاوڵاتیان ئێمەیان دوورخستەوە من هاتوومەتە نەخۆشخانە لێرە راپۆرتی پزیشکیم ئامادە کردووە دەچمە بنکەی پۆلیس لەوێنەری سکاڵای خۆم تۆمار دەکەم و ئیفادەی خۆم بۆ لەبەردەم دادوەر دەدەم دوو کەس بوون بەڵێ من نازانم هۆکارەکە چییە ینی نە لەبەردەم دوکانی ئەوان بووینێ نە لەبەردەم شوێنی ئیشکردنی ئەوان بووینێ کە پاشان پرسیارم کرد گوتیان کاسبکارن لێرە ینی یەکەم جارە من ئەوانە ببینم یعنی تەنانەت من تۆ چۆن مایکەکەداوە بۆم ڕاگرتووە من مایکم بۆ کەسێکی دیکە ڕاگرت بوو کە ئەو هات لە دووری 30 سانتیمەوە بە بۆکس لە منیدا